شەوکەت ئەحمەدم بۆ ماوەی 3 ساڵە وەکو فۆتۆگرافەر بەردەوامم دیار لە فلمە ڤیستەڤالا دهۆکی هەروە ساژێ یەکەمین فلمە ڤیستەڤالی هەتان هۆ وەکو بینەریێ بەردەوامم هیلیا سەرکەفتنێ دەخوازم بۆ هەمی ستاف و ئەو کەسێن تێن پشکداری ڤیستەڤالت بن هیلیا منەوە ئەو کەسێ سەرەدانا ڤیستەڤالێ نەکری بێت و ڤیستەڤالێ بشێوەیەکی نزیکتر ببینێت هیلیا سەرکەفتنێ بۆ هەوە هەمیە